شێوەرمەندی ئەنجومەنا ئەولێهی یا هەرێما کوردستانی مەسرور بەرزانی سەرەدانا واشنگتۆنێ کرد و هەفدیتن لەگەڵ هەژمارێک بەرپرسێن ئەمریکی درێبەبەریا سەرۆک دۆنالد ترامپ دەکرێن. هەروسا ئەو جێهێلا دەستگەها هێرتەگ فاوندیشن هاتە بەخوێندن و دە هەیاما گوتارا خودا لە دەستگەهێ لەسەر سیاسەتا پارتیا یەکێتیا دەموکراتیک پەیەدێ لە ڕۆژاوای کوردستانی ئاخوی و گوت گو سیاسەتا وێشاشە و ئەو بناوی سیاسەتا زۆردار نیشاندا. برزانی بردوام کرو گود گو پیه دی به هر دوری کفتنین بریانها ین اربیلی و دهوکی نپابند بو. او گود گو هریما کردستانی هردم آماده یه دا دانوستاندنان لگل ده سلاداریا روش آوای کردستانی بکه. جعالیه که دنوه او لسر مجاره هبونا گری لاین پارتیا کارکنین کردستانی پککی لنافچه اشنگالی شیورمندی انجومن اولهی یا هریمی دازانین. گو پیویسته پککی با آوای کی آشتیانه جنافچه وکشه. و ریزداریه لسروریا کردستانی بگره. دی داویا گوتارا خود برزانی گوت گوره وبریا امریکی نو پیشگیری هریما کردستانی به گرینگی دنرخینه و اشکره گر گوبوتیک برنا داعشه بیویسته آلیکاری و هبونا امریکی لحرمی بردوام بکه.